یەکەم مامە سارەس ئێمە بە هیچ شێشتیان نەوتۆ دژی خۆپشاندای هەر بۆی بیست شیزانی ئەوەی ئەو شوی بەردەم گوندی ئەڵمانی کە باسیەکەی بەڵێ وتیشمان بەو شەوە کە لە کاگرابوونیان دابوو هاتینە سەر جادە هەڵوێستێکمانە بوو حەزمان کرد لە بری بەیاننامە هەڵوێستێکمان هەبێ و ئەو هەڵوێستە بۆ مەعلوماتی جەنابێ زۆر زۆر تەئسیری هەبوو پەیامەکەشی باش گیان نەیەش دۆخەکە لەوە خراپتر بێگینە ڕانە لەوەش خراپتریان بەسەرا بێننایە کە حەباسی هەندێ شت ناکەم و لە خوا بەزیاوێ مویم وایە فشارمان کرد و شتەکەمان تەبیعی کردەوە وتمان خۆپشاندانەکەین بەڵێ ئیستش پێدەڵم ئیستش ئێمە ئەگەر برادەتان هەیە لە ناوڕانیە لە هەموو شار و شارۆچکەیە لە هەموو قەزا و ناحیە خەڵک کۆکەینەوە خەڵکانێکی زۆری هاوڵاتیانی ئەم وڵاتە کۆکەینەوە کە پشتیوانمان بن پشتیوانی ئەم گۆڕانکاریە بن بەڵام خۆپشاندان هەر تەنها ئەوە نیە بڵێ دەکەس بچێتە سەرجادە و تەواو بەس بۆی بڵێ خۆپشاندانەکەم نەخێت ئەبێ پلانێکی هێندە گەورە و هەبێ کە شتێ بێت گوێ بگرێ لە ئێستادا ئەمە وەکو بۆم باسکردن هەرێمی کوردستان لە ساڵی 2018دا لەبەردەم گۆڕانکاریەکی گەورەیە دوو ئینتیخاباتمان لەبەردەستایە ئەم دوو ئینتیخاباتە چارەنووسسازە دوو ئینتیخاباتی زۆر زۆر گرنگن هەمووی سێمانمان ماوە ئەبێ هەرچی تەرکیزمانە بیخێنە سەر و هەڵبژاردنانە لەبەر ئەوەی ئەگەر مانگێ لەمەوە پێشەم قسەم بکردایە مەسەن کاتی ریفراندۆم باسمانە کرا ماوە گۆڕانکاری گەورە ڕوودا و ئەم وەزعە خراپەوە ریفراندۆم باش نیە ئەوانە کەس باوەری پێ ناکردین هیوادارم ئیستا باوەڕمان پێ بکەن مانێ لەمەوە پێش بماوە تا بارزانی لە پۆستەکەی لاچێ کەس باوەری ناکرد هیوادارم ئیستا باوەڕ بکەن کە ئەمانەش ڕەنگە لە پۆستەکانیان نەمێنن گۆڕانکاریەکی گەورە بەڕێوە بێ بەس دەڕێی هەڵبژاردنەوە ئێمە کە مەقاش هەبێ دەست بۆ ئەسووتێنی ئەگەر وەزعێکی تازە هاتوێتە پێشەوە وەزعێکی ناخۆ کە تۆ باسی کرد منیش هاوڕام لەگەڵتا کە وەزعی ناخۆ خەڵک زۆر زۆر بێزارە وەزعێکی دەرەکیش کە باوەڕیان بم هێزانە نەماوە باشە بۆ هەردووکی نەین لە یەک و گۆڕانکاریەکی گەورە بکەین بۆ ئەمجارە باوەڕمان بە خۆمان نەبێ بۆ ئەمجارە هەوڵ نەین ئەوەی کە پێشتر هەموو جارە تەعان خەڵک گلەی لە بەحساب لە گۆڕانەکە یاڵێ ئەوان هیچیان پێ نەکاوە یا خەباتی مەدەنی هیچ پێ نەکاوە نەخێروانیە ئەوان تا ئێران هێنا با ئێمەش بیبین تا ئەویە هەمووتان بیرتانە ساڵی 2009 پێشەوەی ئۆپۆزیسیۆن دروست بێ پێشەوەی بزوتنەوەی گۆڕان دروست بێ پێشەوەی کارنوشان و ئیشە بکات هیچ کەس نە پارەیان هەیە نە سلفی عەقارە بوو نە سلفی زەواجە بوو نە توانەسازی هەبوو هیچ نەبوو بەڵام کە معارەزە دروست بوو لە ترسی معارەزە حکومەت بە چوار پەل پارەیە بەخشیەوە بە چوار پەل خزمەتی خەڵکیە کرد ئەو هەموو پرۆژەی دروست دەکرد ئێمە لە سلێمانی بوو بە نوکتە لەسەر دیوارەکانی هانووسیانەوە قیرە ڕەشە جوانە شەقی کانوشیوانە بە 12 شەو قیریانەکرد بۆ لە ترسی بوونی هێزێکی کە هێزێکی بوێر بوون ترسی دروستبوونی ئۆپۆزیسیۆن بوو ئێستا بۆ حکومەت خزمەتی کەستان ناکات بۆ ئابووری سربەخۆی ڕاگەیاندەوەی کە پێوت ئابووری سربەخۆ بۆ لەگەڵ عێراق عێلاقەکانی پچڕان ساڵی 2004دا لەبەرەوەی ئۆپۆزیسیۆن نەما لەبەرەوەی دڵنیا بوو هەموو حیزبەکان تەسلیمی بوون ئێستا هەموو حیزبە سیاسیەکان بەداخەوە یان لە دەسەڵاتن یان بێدەنن بەرامبەر ئەمەی کە ڕوئەدات بۆیە پێویستمانە جارە من باوەڕم بە خۆپشاندانە قەتش قسەی وام نەکردووە و ڕەنگە ئێوە شایەتیم بۆ بدەن لە کاتی نەخێر یەکەم کەس بوونە هاتینە سەر جادە لە مەلعەب خەڵکمان کۆ کردەوە لە دوای ئەوە لەسەر شەقام خەڵکمان کۆ کردێتەوە لە پارکی ئازادی خۆتان شایەتن لێرە هەموو سەکتەرەکانیان لێداخستن هەموو بازگەکانیان داخست مەمنوعیان کرد بەڵام هەر کردان خۆپشاندانەکە ئەیکەین بەڵام ئێمە شتیمە دروست و عاقڵانە ناکەین پلان دانین بۆ داهاتوو هەر خۆپشاندان ناکەین لەبەرەوەی جەماعەتێکی بێئیشین و بچینە سەرجادە نەخێر ئەم جاری ڕابردوو 5000مان کرد ئەم جارە شتێکمان کرد 50000 بێ جاری یەکتر بێ 100000 بێ وا ئەکەین وردە وردە لە ڕێی فشاری مەدەنیەوە هەڵبژاردن هاتنە سەرجادە خۆپشاندان هەموو ئەو فشارە مەدەنیانەوە هەوڵێین گۆڕانکاری گەورە بکەین بەڵام باوەڕمان بە کوشتن نییە باوەڕمان بە کوشتدانی مناڵ نییە هەرە چینە سەرجادە ئاوای دانیشین هیچ ناکەین یەکێتی و پارتی زۆر خوێنڕشتنیان تاقی کردەوە کورد لە ماوەی 100 ساڵی ڕابردوودا شەڕی زۆر کردووە بەس ناگەین بە نیتجە تاکە شت کە ئیستا ئەگەرە لەبەردەستمانە و ئیحتیمالە نەتیجەی هەبێ ئەم پرۆسەی دیموکراتیە دڵنیابن ئێمە جەماعەتێکی بوێرین ناترسین لە کاتی ڕیفراندۆمی شا هەمووان تاقیان کردینەوە خەڵک هەیە زۆر زۆر چەکداری هەیە خەڵک هەیە زۆر زۆر بەهێزن بەڵام نەیان وێرا بڵێن نەخێر بۆ لەبەروی جورئەتیان نەبوو ئێمە جورئەتمان هەیە و دڵنیابن بێدەن نابین هەوڵێن بە پشتیوانی خوای گەورە و بە هاوکاری ئێوە گۆڕانکاریەکی گەورە بکەین